سلام ڕێز خۆشویستان لە کتێبی فێربوونی گیتار گەیشتینە بەشی سێیەم. لەم بەشەشدا ئاماژە بە بیست گۆرانی دەدەین کە هەر گۆرانیەک لە گۆرانیەکە نۆتەی لەگەڵدایەوە، ئەو نەوتانەش خەتی تابیان لەگەڵدایە و هەروەها کۆردەکانیشیان بە جوای نووسراونە. ئەو کەسانی ئەو کتێبیان لادەست بکەوێ دەزانن داخوا ئەمان چۆمەکار دێندێ. لەمڕۆدا لەم پێشێکێشدا دەمەوێت لەسەر نۆتەکان هەندێک کار ئاسانی بکەم کە وەکو سیستەم کە بۆ گیتار دانراوە جگە لە خەتی نۆتەکە لەسەر پێنتاگرامە دەنووسرێ. خەتێکی کەمانەیە لەژێر نۆتەوە دەنووسرێت کە ئەویش پێی دەگوترێت خەتی تاپ تابلیچە یان نازم هەر ناوێکێکی کە پێ بڵن. ئەم خەتانە بریتین لە شەش خەت کە هەر خەتێکیان بریتە لە ژێیەک لە ژێیەکانی ئامێریکیتە. لێستاژدا دەمەوێت ئەمەتان بۆ پێشاڕوونی پێ بناسێم و فێرتان بکەم کە چۆن بتوانن ئەگەر نەژزانانی نۆتەی بخوێنەوە ئەتوو بتوانی بەهۆی تابەکەی و خەتی تابەکەیەوە بتوانی مێلۆدیەکان لێ دێوی ئی گۆرانیەکان. گۆرانی یەکەممان بریتە لە گۆرانی دەمرم بەبێتەوە بەتەنیایی، هەڵبەتە بیست گۆرانی تێدا ئەمە گۆرانی یەکەمیانە. ئیشەڵا فێرکاری و دادەنێن ئەم گۆرانی ئیشارەم سەردارە، بەڵام ئێمە سەر لە نوێ ئامادەمان کردوتەوە بۆ کار ئاسانی فێرکردن نەک بڵێ وەکو دابەشکردنی مۆسیقی. بۆیە لێرەدا دەمەوێت فێرتان بکەم کە چۆن خەتی تاب دەخوێننەوە یان چۆن لی تێدەگەن، ئەوەی لێشی دەزانێت باشتر کە کار ئاسانی بۆ کرابەزیوا من هەیە نازانێت خوێندنەوەی خەتی تاب چیە، نازانێت چیشە. دەمەوێت لێرەدا فێرکاری ئەوەتان پێ بڵام. خەتی تاب لە بابەتی ئێمەدا بریتین لەو خەتانی کە لە ژێر نۆتەی مۆسیقی نووسراوە کە بریتین لە شەش دانە خەت TABO خەتی تابەکەیم. هەر خەتێک لەو خەتانە، خەتی یەکەم، دووەم، سێیەم، چوارەم، پێنجەم، شەشەم، بریتێ لە داوێک لە داواکانی گیتار. بەرمونە خەتی یەکەم بریتێ لە داوی یەکەمی گیتار، دووەم، سێیەم، چوارەم، پێنجەم، شەشەم. ئەم خەتانە بۆچی باشن؟ بۆ باشە کە شوێن پەنجەکانمان پێدەڵێ. بەمرێ لە نۆتەکەیدا دەنگی سیمان هەیە. دەنگی سی پێشترش لە فێرکاریەکان پێم گوتن کە دەکەوێتە سەر داوی دووەم، واتە دوای دووەم بە بەتاڵ لێدەی. لێرە ژمارە سەفر دانراوە، ئەو ژمارە سەفرە واتە داوی سی بە بەتاڵی لێدەدەی. دوای دەنگی سی دەنگی دۆمان هەیە. دەنگی دۆ لێرە ژمارە یەکی بۆ دانراوە کە واتە ئەو ژمارەیەکە دەبێت چ بێ؟ پەنجەی ژمارە یەک. ئەمە گوتمان چوار پەنجەکان، یەک، دوو، سێ، چوار، کەواتە پەنجەی یەک لە پەردەی یەکەمدا دەنێتەوە نووسیتی داوی دووەم پەردەی یەکەم دەبێتە دەنگی دۆ. دیسان دۆ دووبارەیە هەر دەڵێ پەنجەی یەک لەسەر پەردەی یەکەمدا دەنێت، لەسەر پەنجەی یەک لەسەر پەردەی یەکەم لەسەر داوی دووەم واتە دەنگی سی دادەنێت. چکە گوتمان ئەوە هەر یەکەی داوی یەکێک لە داوەکان، ئەمە داوی می، ئەوە داوی سیە. باش، داوی سی گوتمان بە بەتاڵی پەنجەی یەک، پەنجەی یەک دیسان بە بەتاڵی ئەمە ڕێ ئەمبارە مۆسیقی لێ دەدەی. و دواوی ئێرە دەبینی دەنگی سیمانەیە، واتە هەر داوی دوم بە بەتاڵی لێدن پەنجەی یەک لە پەردەی یەکەم دادنی. ئینجار دەنگی لامانەیە، دەنگی لە لەسەر داوی سێمە کە پێشتر ئاماژەمان پێدا پەردەی دوو، ئەوەتە پەنجە دوودان دراوە کە ئەتوم وا بێ پەنجەی دوود لەسەر پەردەی دوو دابنی. دیسان دەنگی لا دووبارەیە کەواتە ئەتوو دیسان لای دووبارە دەکەوە. بەڵام لە دواوی چمان هەیە؟ بە بەتاڵیمان هەیە. بە بەتاڵیکە واتە چی؟ داوی سێم بە بەتاڵی دەنگی سۆڵە کە ئەوەتانێ ئەویشان دەنگی سۆڵ. داوی یەکەم نا دووەم نا سێم لە خوارەوە ڕە لە گیتار دەنگی سۆڵە، ئەمەش دەڵێ بە بەتاڵی لێدا لێرەش هەر دەنگی سۆڵە. نۆتەکانی دواویش هەر بە هەمان شێوەیە. ئەمە سۆڵ، ئەمە پەنجەی دوو لە پەردەی دوم دەبێتە دەنگی لە بە هەمان شێوە. ئەم شێوازە بەرداوم دەبێت ئەمە خەتی تابە کار ئاسانیت بۆ دەکات. ئەمە شێوازێک لە شێوازەکانی فێرکردنە. ئیشەڵا کە لە ئایندەدا مامەڵی لەگەڵ بکەیت لە فێرکاری گۆرانەکانیشدا ببینی دەبینی کە چۆن مامەڵە لەگەڵ ئەو خەتی تابە دەکەیت. ئەگە سەرێ نۆتەکەش نزانی بخوێنی و تەنها مێلۆدیەکەت لەبەر بێ، دەتوانی بەهۆی ئەم خەتی تابەوە ڕێک شوێنی پەنجەکان لەسەر فینگەر گیتارەکان لەسەر داواکان لە شوێن پەردەکان بزانی. دووبارەی دەکەمەوە کە ئەم خەتانە چ بوون. گوتمان ئەو شەش خەتە بریتین لە شەش خەتەکان، واتە لە شەش ژێیەکانی گیتار. ئەمە ژێی یەکەم، ژێی دووەم، سێیەم، چوارەم، پێنجەم، شەشەم. ئەم ژمارانەش بریتین لە پەردەکان و پەنجەکان، واتە لە پەردەی چەند پەنجە دادنی.
لێرە نووسویەتی داوی دووەم بە بەتاڵی داوی دووەم پەردەی یەکەم داوی دووەم پەردەی یەکەم بە بەتاڵی پەردەی یەکەم اینجا دێتە سەر داوی سێم ژمارە دووی دانەواتە پەردەی دووەم پەردەی دووەم بە بەتاڵی داوی سێم دیسان داوی سێم دیسان پەنجەی دوو لە پەردەی دووەم پەردەی دووەم بەم شێوازە هەتا دەگاتە خوارە نۆتەکان لە هەموو گۆرانیەکاندا بەم شێوازە خۆت فێری خوێندنەوەی خەتی تاب دەکەیت و ئەگەر توانیت نۆتەی بخوێنیەوە ئەوە زۆر زۆر باشترە کە تۆ تەرکیز نەخێ سەر ئێرە چونکە ئەمە بە ئەو کەسانەی کە سەرەتانە و نازانن نۆتەی بخوێنەوە بەهۆی ئێرەکانەوە بتوانن فێری شوێنی دانانی پەنجەکان ببن بەڵام ئەگەر نۆتە دەزانیت کە هیچ تەرکیز مەخە سەرەوە خەتەی چونکە ئەمە تۆزێک فێری تەنبەڵیت دەکا ئەو کەسانێک کە نۆتەش نازانن هیوادارم لایەندە دەخواهم فێری خوێندنەوەی نۆتە بکەن ئەم هێمانەی نۆتەش کە ئەوانە بریتین لە کرۆشەکان بەدوای یەکدا ڕیسکراون لە دەرسەکانی ڕابردوودا جوان باسمان کردووە ئینشاءەڵڵا ئێستاکانم هەوڵ دەدەین فێرکاری ئەم گۆرانی شارەم سەردار گۆرانی دەمرم ببێتۆ بۆ ئێوە ئەوە بکەین یعنی تەوزیع بدەین کە چۆن دەتوانی ئەو مێلۆدی لێ بدەیەوە ئەگەر هەرچەندە نۆتەش دەزانی بخوێنیەوە کار ئاسانیمان بۆ کردن بۆ هی ئەو خەتی تابێ بتوانی بیخوێنیەوە بەم شێوازە لەگەڵ هەموو نۆتەکان مامەڵە دەکەی کە ئەتوو بتوانیت جوان لێ فێربی لەوانەکانی ئایندەدا هەموو نۆتەکان بە خەتی تاب جوان دەستنیشان دەکەین کە تۆ بتوانی خێرایەکەشی فێر ببی ئاوازی مەلودی گۆرانەکان فێر ببەکە یەک بە دوای یەکدا چۆن دێت ئینشاءەڵڵا سەرکەوتوو دەبن تاب زۆر زۆر گرینگە کە ئێوە خۆی لێ فێرکەن لەبەر ئەوەی ئەگەر تاب نەزانی ئاوازەکەت لەبەر نەبێ دەبێ نۆتە بزانی نۆتە نەزانی تاب نەزانی کەواتە ناتوانی مێلۆدی گۆرانیەکان هەموو بە جوانی عەزف بکەیەوە بە سەماعیش بە دوی مەکەون چونکە هەموو ئەو موزیکەی کە دانراوە سە لە نوێ ئامادە کراوەتە بۆ دوای ئەوەش کێشێکی تایبەتی خۆی هەیە کە کرۆش و نوار و بلانش و هەر هەمووان دەبێ وەک خۆی حیساباتی بۆ بکەی دەنا ئاوازەکە خۆش دەرناچێ گۆرانیەکە جوان دەرناچێ لەوانەکانی ئایندەدا ببینن کە ئێمە و خۆمان چۆن دابەشکردن دەکەین بۆ خەتی تاب و بۆ نۆتەکان و بۆ ئەکۆردەکان کە ئاخۆ دەبێت چ شێوازێک بێت